مشکلەی دەسەڵات من کە زۆر جارتە کی دەکەم حتا ئیساکە بەداخەوە قەناعەتی لا چاک نەبووە، قەناعەتێکی کۆنکریتی کە ئیدی مەعارەزە هەیە، ئیدی میدیای ئازاد هەیە، میدیایەکی خارجی ڕەفیە و خارجی دەنگی ئەو خارجی ڕەنگی ئەو قسە ئەکات. باشە، و لەوەش بە حەقیقەت قەناعەتی بۆ چاک نەبووە کە ئەم میدیای ئازادە مافی ئەوەی هەیە وەکو میدیاکانی تریش ئەگەر ئەو مافە بدەن بخۆیان، ها مافیان هەیە کە لە دوی دەسەڵات بن کون بەکون و بزانن لەکوێ کەم و کورتی هەیە ئاماژێ بۆ بکەن، دەسنیشانی بکەن، ئەوەی بکەن، ئەگەر چارەسەر کرا چارەسەر نەکرا خەڵک هۆشیار بکەنەوە، ئەگەر ئەو شتەکرا خەڵکی شاندن. یعنی ئەم مەسئلە یەکێکە لە ڕۆڵی گروپی فشار ببینن، بەتەکی ڕۆڵی فشار بینن و لەگەڵ با بڵێن معارەزە بەدیلی میدیا و بەدیلی دەسەڵاتی فەرمینە. یعنی مشکلەی ئێمە هەتا ئیساکە دەسەڵات قەناعەتی بۆ چاکنەوە کە معارەزە بەدیلی ئەوە دوویەتی و ئیش بەوەش ئەکات، ئیشی باش بکە دەسەڵات دەبینیتەوە، ئیشی خراپ بکە ئاگەر لە وەزی خۆت دەبێت خۆت چاک نەکە، پێداویستی خەڵک جێبەجێ نەکە، چی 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 ئەوە معارەزەیە بە تاکید لە زیادبوونایە، بە تاکید لە فشارەیە و نقاتی زۆفی تۆ ماسێکی ڕەوە ئەوەیە بەکاری بێنێ پاشێکە خۆت عێلاجی خۆت ناکەین. و میدیای ئازادیش هەمان شت کە میدیای فەرمی بە شانوباڵی دەسەڵاتە بێت بە مەمەتی کە ئیبرازی منجەزاتی بکە، ئیبرازی ئەوەی بکات بەلای کەم و کورتەکانی ئەگەر بەلای شیعات وەکو ئەڵێن بە پەلە لەکا ئەرکی میدیای ئازادە بە حەقیقەت ئەو مۆزوعانە بکەوابێ بە تەسەوری من ئەبێ ڕێزە میدیای ئازاد بگیرێ و پشتگیریشی لێ بکرێ و دامیش بکرێ. تۆ باڵایەکی بەرز بوویت لە سیاسەت، ئەو کاتی سیاسەت لە شاخ هەڵوێست و لە شار هەڵوێست و لە ناو پەرلەمان هەڵوێست و لەسەر کورسی سیاسەت مەدارێکی بێلایەنیش هەر هەڵوێست و هەر هەڵوێست. لێمە پرسی ڕاستۆخۆ بەس بە بچیە دای ئەخوا دیسان دەگەڕێمەوە بۆ عقلەتی ئەو عقلەتی کە فەرزی کردو ئەبێ حکوومەتێک لە حدودی پەنجا وەزیر هەبێ بۆ سێ محافظە، تۆ کێ بکەی بە ڕئیسی وزەرا باوەڕەکەم لەو هەمووشت پەنجا بە پەنجا دەسەڵات پەنجا بە پەنجا سەرۆت و سامان پەنجا بەنێدا بەش بکرێ هەر ئەم فێرە ئەنتیکێ لە دروست بێت ئیساکایە. بەداخەوە من لەمێژەوە گوتم و ئێسێش ئەڵێم یەکێک لە گرفتەکانی ئەم ئەزمونەی ئێمە لە ڕۆژی دروستین و حتاک و ئیستاکە بە ئەم ڕۆیشەوە ئەوەیە کە حتا ئیساکە مەسلەی دەسەڵات حەسم نەبووە، حتا مەسلەی دەسەڵات بە تەواوی حەسم نەبێت لەژێر سایەی دوو هیما و دوو مەرکەزی بەدیار و دوو مەتبەخی قەرار و دوو گیرفان من تەسەوورەکەم وەز ئێمە زۆر باش نابێت، تەمە ناکەم باش و بەڵام نابێت تەوەقع بکەین زۆر باشە بێت. پێدێشی ڕووناک بوو تەنها ڕۆژێک دوای قدومی نەورۆز کە باسی فەوتی تۆ گەیشتە هەمووان، دڵ حەزین و چاوەکانی شپڕن لە فرمێسکی ماڵاوایی، تۆ ئەی جەوهەری باڵایەک لە مێژوو، تۆ ئەی سالم ترین هەنگاوی هەڵوێست، ئەی پیاوێک لە بەرخودان، ئەیەو کەسەی گەرمەسێر و شاخەکان شایەتی بۆ دەدەن، ئەیەو مرۆڤەی لەکوێ بووبیت لەسەر کام کورسی ئۆخرەت گرتبێت، مرۆڤێکی سالم بوویت. لە فعلی خەڵ تۆڕەیە فعلەن خەڵ تۆڕەیە، خەڵ تۆڕەیە لە کۆمەڵێکی دیاریدەی خراپکە ئەمە لە کۆمەڵگای ئمە بڵاو بۆتەوە سەبارەت بە باری سیاسی، باری ئابۆری، هەتاکو باری کۆمەڵایەتی و کولتوری. ئەنی خەڵک بە شەوقێک و بە بیروبۆچوونێک و بە تەسەوڕاتێکی تر تەقدیری ئەم قۆناغەیە کرد و ئیساکە لە زۆر بوارە شکستێنێ بواری خزمەت گوزاری کۆمەڵێکی کەم و کوڕی هەیە، هەژدە ساڵ کەم نییە، هەژدە ساڵەکە ئەگەل ئێمە ئەلە لەقەل شەش یازدە دوازدە ساڵیش لێ تەرەحکەین بتوانین پاساوی بدەینەوە، بەڵام پاساوی ئەم شەش حەوست ئەم پێنج شەش ساڵەی دواییە حەقیقەت ناکرێت و ناکرێت حەقیقەت بەعزە بواری خزمەت گوزاری ئێمە برێن وەڵاهی لەبەر فلانشت و فلانشت نابێ. یعنی ئەم هەریە ئەمڕۆ امکانیاتێکی مادی باشی لەبەردەستە
اگر تو هاتو مقارن کی لگل پیشو و اگر مقارنش بکی لپی کباری نفوس و امکانیاتی خوی یعنی به همو حساباتی من اقسانه کم بعقیقتی نی رسمی کن وزارا و دزد کن امالن یعنی لماوی دو ساله یعنی 2008 بشیوی کی تخمینی یعنی بشیوی کی گشتی لحدودی زیاتر لحدودی 40 میلیارد دلار داخلی املاک بوده و پی بس لمجالی و برهنان استثمارات کو دزگاه استثمار به بلای اکنون چنجات تأکیدی لکن داخلیال سالونی و کا لحدودی 16 میلیارد دلار داخلی املاک بوده سمک راوا میزانی ام دو سالش با ورکم لو مبلغ زیاتره بسیار کامیه. جوهر نام قسالم. بو بازداری ل کنگری پارتی دموکراتیک کردستان نکرد. یه وزن 2003 و حتی ایساکه علی الاقل چندین جار من ل دیداری تلفزیونی و رادیو و ل نوسین و ل وانم تاکن مدوای 2003 2007 من هیچ پیوندی اکنون نماوا با پارتی دموکراتیک کردستان پیوندی اندامتیش بخیر هیچ پیوندی کوم به مد جاره پی اندامتی وکو مثلا سنجرک با تو دکې کې برکت یشته اندامتی مثلا محمد جاره کان یان پرسیبوتی به پی شرط اندامتی او مافیا اندامتی نه ما چکو سیو کو بونه او حاضر کو اندامه ګه سیو کو بونه او حاضر نه بو حقی نعم و راس نظام داخلی پارتی کن و ماده بو من وکو اندامی مکتب سیاسیش با حقیقه لدو هزار سیوه هیچ اوله کم نبو یعنی معقول نید دوی حوصل بچم کنگره یک من وقتی خوی لعنی موقفی خوام کردو هیچ پیوندی یکم نمو لروی حزبی و سیاسی و لگل پارتی دیمکراتی کردوسان جگر لپرشینی قلمو شبنی هزرو خوشویسینی و خلق اوی بونو سرو روناک بیر امینیتو آزایتی رخنو حلویستی مروفانه که جوهرنامیق یکی اقبوله و مشخلانه که لو سالانه دوائیه با اوتار نقدی و اقلانکانی دری بشو زنگی فکرو ستمی ده سالات اداو آزاینه اتو بگشمو نا عدالتی و گندری و پاوان خوازی و کارشی دزیوی ام روشگاری ایمده بدرجای او سالانه دوایی که جوهرنامیق اپوزیسیونی قلم و اپوزیسیونی هلویز بو لبری رخنی زانستیانه و جوان و پاکی ملتکی ها بو سر رای او مترسیانی کلسر جیانی بو بلام او بیباکانه قلمکی هر لراپرین ها بو و کندی سیاست مداری تر بیدنگی هل نبجاد پیارد بول آگرو آگر لرخنه و رخنش لعقلیشی هوشیار هزار درود لجیانی سپیکاک جوهرنامیق و شماری صبوریش بو خزان و کسوکاری کردستان لحضور تادوسته بهار گلاکانی لکاته فرشی ریگای گرانوت شقام همون ایر بزکانی دستی دخات سرسنگت لاپره روزنامه کانو سردیری دنگو باسکان بود دگرین چاوی کامیرا کان بحزن و فرمیس کوا وینه کانت او کاتی وکرو باریک راک شاوی دگوازنوا هموشیان بیکو دلیم مال آوا مال آوا ایو پیاوی خوت رویشتی بلام قلم و قصو خنده و هلویست و رخنه و پیشنیارو دلسوزید قد قد ناروا مال آوا دو قصد یا خود دو درفتت که لشون بیستی بیت اشتیگ بلای من درفتم نده بلن برنامه یا لازو سپاس لانکم تمنای سرکوتن تان بواکم هوادارم که این به تحدید یعنی او ارکا اعلامیه او ارکا نشتمانی او ارکا نتوائیتی که لأستوی خوی بردو و شاشه که به حقیقت دنگی که
که کمو کردی ام ازمون اخات پیش چاوی او خلکا و دفاع لکه مافو پیداویستی او خلکا که دنگی ناگا که نابین رید یعنی من روزانه که تماشای که یعنی کم لیره خود بشاندانی اک لیوی کمالی که خلق آوینی لیوی کمالی خلق رخنی لکارابای لیوی کمالی که خلق جاده بنا کراوا گنده که احمال کراوا من رو مالات نازم چی دیده قطابی کشه آویه کشه کهربای جگه دست خوشیه به حقیقت اوینی اندامانی پرلمانی سر بگوران برادرانی تری محارزه اچنه ناو خلق لقرو چلپاو اچنه پرسیاری خلق کنده خوازی خلق کنده کنده پیشی خلق اما حقیقت قناتی ایوه یا کنکه اینه کنم سلطة اخاته برچاوی خلق و من تمنا اکم قناته کانی تری چاول ایوه بگرن و میدیای کد اوروپیویستی و